هەمی ماڵ شەیدا و کوردستانی هەمی پیروز کەم و هیوی کەم جەژنەکە بێ باران بیت، بارانێ خەریب شتە جەژن نەوروزێ و یعنی ئەف بارانە بۆ خەڵکی تێک نەدەت و چکو خەڵکش مێجەت هەڤی بێنۆ خەڵکی تەنگ بوو و حەز کەم خەڵکژی پاقژی پاریز تەق و هەر وەلەو تەقنە، بەس حەز کەم پارێزیت، یعنی نیش خۆ بێن خۆ پارێزن پاشی تەقنێ، چونکو ژینگە یا باشە تو پارێزی. داوا لە هەموو خەڵک دەکەین بەو ڕۆژە پیرۆزە هەموو خەڵکە گەردنی یەک ئازا بکەن و دوایش هەر کەسێک لۆ بستە جێک لۆ سەفرێت شتەک جێ ئەوەی جێ خۆی خاوێن بکاتەوە و دوایش حەزمان لێ هەموو کەسێک یارمەتی خەڵک بکاتن، بەو ڕۆژە قەرەباڵغی دروست نەکاتن. هیوادارم کە هەموو لە خۆشی و شادیە من ساڵی تازەتان پیرۆز بێت. هیوادارم کە جەماعەتێک کە دەچن بۆ دەرەوە، بۆ سەیران، بۆ ژینگە، لەوێ هەم جەژنی خۆیان ئیشەڵڵا بە خۆشی بەسەرە بەرن و دوای ئەوەش کە گەڕانەوە ئیشەڵڵا بە سڵامەت بۆ نێو ماڵ و زیندەگی خۆیان. هیوادارم ئەم جەژنە بێتە هەوینی یەکڕیزی هێزە سیاسیەکانی هەرێمی کوردستان و بەم بۆنەیەوەش داوا لە هاوڵاتیان و لەو خەڵکی هەولێری خۆشەویست دەکەم کەوا سەیرانگاکانمان بپارێزن، لە ژینگەکان بپارێزن، کە چوون بۆ خۆشی خۆ، بۆ کات بەسەربردنێکی خۆش، دوای ئەوە کە گەڕانەوە ئەو زبڵ و خاشاکە کە لەگەڵ خۆیان بگەڕێنەوە بۆ ئەوەی ژینگەکەمان پیس نەبێت و بە خاوێنی بمینێتەوە. لەگەڵ ڕێز و خۆشەویستی بۆ هەمووتان.